همه بس لە بابەتی گرنگکەم کە ئازیزانێکی زۆر داوایان لێ کردوم کە باسی بکەم و پرسیارێکی زۆرم بۆ هاتووە لەسەرەوەی کە ئێمە چۆن بتوانین چارەسەری تەرکیزمان بکەین، چونکە زۆرێک خەڵک کێشەی ئەویان هەیە کە تەرکیزیان نییە و کێشەی ئەویان هەیە کە شتیان لە بیرە چێتەوە. ئەم بابەتی من ئەمەیە باسیکەم تایبەتە بەوەی کە چۆن بتوانین کۆشیکی باش بکەین بۆ تاقیکردنەوە و لە کاتێکی کەمە ئێمە هەوڵی ئەوە بین زۆرترین بابەتی تاقیکردنەوە کە ئامادە بکەین بە شێوازێک کە بتوانین نمرەیەکی باش بەدەست بهێنین. لە ڕاستیە بەدەستهێنانی نمرەی بەرز ئامانجی هەزاران کەسە لەسەر سەویە. زۆر جار ئەبینی لە خێزانێکدا کۆمەڵێک کەس نمرەکانیان زۆر باشە. هۆکار مەرج نییە ئەوە بێ کە ئەمانە بە بۆماوە ئاستی زیرەکیان باش بێ، چکە جاری واهەیە بوونی کەسێکی زیرەک ئەبێتە هۆی ئەوەی کە دەوروبەرەکەش فێر ببن چۆن کۆشش بکەن. لە ڕاستیان کەسانێکی زۆر هەن کە نمرەکانیان زۆر باشە و ئەزانن چۆن سەری بکەن، بەڵام کێشەی ئەوان لەوەتی ئەوە بێ نەزانن ئەوە فێری تۆ بکەن، چونکە لەوە ئەچێ هەر لە سەرەتاوە ئەوان خۆیان هیچ کێشەیەکیان نەبوو بێ ڕۆژێ لە ڕۆژان، یەکسەر هەوڵیانیەوە، یەکسەر دەرجیان هێناوە و وایان زانیوە هۆکار ئەوێ ئەوان زیرەکن و ئێوە تەماڵن. بەڵام لە ڕاستیان من ئەزانم کەوانییە بگرە ئەگەر تۆش هەمان ستراتیژ بگریتە بەر کە من گرتومەتە بەر، تۆش دەتوانی هەمان ئەنجام بەدەست بهێنی. بۆیە لێرەوە بە خۆشحاڵیەوە ئەمێ باس لەوە بکەم کە تۆ چۆن خۆت ئامادەکەی بۆ تاقیکردنەوە و نمرەی بەرز بەدەست هێنیت. بەرەزان سەرەتا من ئەمەوێت بەگریمانێک دەست پێ بکەم، ئەویش ئەوەیە کاتەکانت زۆر کەمە، درەنگ زانیتە بابەتێکی زۆرش داخلە بۆ تاقیکردنەوە و تۆ ئەشتەوێ نمرەیەکی زۆر باش بەدەست بهێنی. ڕاستێکی ئەگەر بڵێم چۆن نمرەی باش بەدەست بێنی، ئەکرێ کەسانێک شەڕۆش کۆشش بکەن و بە سەعییەکی زۆر نمرەیەکی بەرز بەدەست بێنن کە ئەمە زۆر بەمان ئەزانین ئازایەتی نییە. ئازایەتی ئەوەیە بە کاتێکی کەم بە کۆشێکی کەم نمرەیەکی باش بەدەستێنی. وەڵامی مشکی ئێمە بۆ پرسیاری زیرەکانە هەمیشە هەندەرێکی باشە. لەخۆ بپرسە من چۆن ئەتوانم بە کاتێکی کەم نمرەیەکی بەرز بەدەست بێنم؟ گریمانەکەمان لێرەوە دەستیەکە کاتێکی کەمت لە بەردەستایە و تاقیکردنەوەیەکی قورس و بابەتێکی زۆریش داخڵە. ئازیزان گریمانەکە ئەوەیە زۆربەی لەبەرکردنە کاتەکەش کەمە، کاتێکی کەمە بەدەستەوە ماوە و تۆ ئیمتیحانتە، ئیمتیحانێکی تاڕادەیە قورس. یەکەم شت کە تۆ دیکەی ئەوەیە ئەبێ وێنەیەکی گەورە لە خودی پرۆگرامەکە بەی بەزێهێنیت. واتە کەسانێک هەن ئەتوانم بڵێم دەڕاسەی دەڕاسەتی ئەوەی گەنمە دوورێتەوە هەر لە سوچێکی زەراعەتەکەەوە دەست پێەکە و دەڕاسەیی دەستەکە بدروێنەکردن. ئەمە جۆرێکە لە سەعیکردن کە بەداخەوە سەعیکی باش نییە، چونکە تۆ هەر لە سەرەتاوە دەستەکەی بە سەعیکردن لاپەڕە بەدوای لاپەڕا و تۆ ئەتەوێ هەمووی فریاکەوی لە بەریکەی و تۆ تا ئەگەیتە نیوەی تا ئەگەیتە سێبەشی یەکەمی، یعنی بەڕاستی ئەترسی بێتاقەتە بی ناڕەحەتە بی. وانە یەکەم جار بە مەودایەکی فراوان تەماشای هەموو پرۆگرامەکە بکە. بۆ نمونە جارێک لە جاران لە تاقیکردنەوەکە نزیکەی نۆ مەلزەمە داخڵ بوو، بەڵێ لە ڕاستی ئەمە بێمانایە من هەر یەکەم لەحسە مەلزەمی یەکەم بگرم بەدەستمەوە، ئەوم تەواو بچم و مەلزەمی دووم، ئەوم تەواو بچم و مەلزەمی سێیەم. ئەمە زۆر جار بەڕێوەبردنی کاتمان خراپەکە و وێنە گشتیەکەت کە پێنایە دوای لە کاتی تاقیکردنەوە دەبەوە چێ وەڵامی پرسیارێکی تر لە ئاستی پرسیارێکی کابنووسیت. ئەبێ یەکەم جار هەموو پرۆگرامەکە ببینی و بە خێرایی لاپەڕەکان هەڵێیتەوە و تەماشای سەر بابەتەکان بکەی و بزانی کام بابەت گرنگە، کام بابەت کەمتر گرنگە و کام بابەت فەرعی زۆرتری لێ ئەبێتەوە، پرسیاری زۆرتر هەڵەگرێ، کامە کەمتر و مۆزوعەکان چین. و تۆ لەم تەماشاکردنە ئەگەر 20 دەقە پێ بچێ، نیو سەعات، سەعاتێکی پێ بچێ، دوو سەعاتیش پێ بچێ، ئەمە قۆناغی یەکەمە و زۆر پێویستە. بۆ ئەوەی ئەم قۆناغە جێی خۆی بگرێ باش وایە لاپەڕەیەک بهێنی بەم شێوازە، لاپەڕەیەک بهێنیت و
ڕاستە سەر بابەتەکە بنووسی چ زانستێکە بۆ نمونە بنەماکانی ئاپوریە، بۆ نمونە بنەماکانی بەڕێوەبردنە، بنەماکانی سایکۆلۆژیە، هەر یەکێک لە بابەتەکان یان بابەتەکانی خوێندنی ئامادەیە، جوگرافیا، مێژووە، فیزیا، هەر شتێک ئەینووسی. وە پاشان ئەوەی کە بۆ ئیمتحان داهڵە فەرعی بۆ ئەکەی، و ئەو فەرعانە هەریکی کان ئەو لقانە هەریکی کان سەر بابەتەکەی ئەنووسی، و لێرەشەوە جارێکی کە فەرعی تری بۆ ئەکەیتەوە، و ئەوانی کەژە نووسی واتە تۆ نەخشەیەکی زەینی بۆ بابەتەکە دروستەکەی. ئەم نەخشە زەینیە پێویست ناکات زۆر وربێت، بەڵام ئەتوانی پەڕەیەکی ئەیفۆڕ بێت. تۆ لێرە بە مێشکی خۆت دەڵێ بابەتەکە ئەمەیە، و ئەبێ بە چوار بەش، بەشی یەکەمی ئەبێ بە سێ بەش، بەشی دوومی ئەبێ بە پێنج بەش، بەشی سێمی ئەبێ بە شەش بەش. بەم شێوازە سەر بابەتەکان ئەنووسی. ئەمە کە لە داهێنانی تۆنی بۆزانە و کتێبێکی زۆری لەسرە لە یوتیوب، لە گوگل تەنها بنووسە مایند ماپین یا خەرائط العقل یان نەخشە زەینیەکان، تۆ ئەتوانی کۆمەڵە زانیاری دەستکەوێت، چۆن ئەتوانی بە ماجیک و قەڵەمی ڕەنگەڕەنگ و ئەمانە نەخشەیەکی زەینی جوان دروستکەی بۆ ئەو بابەتی کە کۆشیت یاکەی. ئەگەر تۆ هیچی لێ نەزانی، تەنها بە سادەیی ئەوەش بکەی، تۆ هەنگاوێکی باشت ناو. پاشان تۆ ئەمە ئەگەر بە هەموویەوە سیتل وشەی لەخۆ گرتبێت و هەندێک خەت و خطوت، هەوڵ بە ئەمە لەبەر کە، و تۆ بتوانی دوایی لەسەر کاغەزێکی تر هەمان وێنە دروست بکەیتەوە. ئەگەر توانیت ئەوە بکەی، و هەموو ئەمەش سەعاتێ دوو سەعات سێ سەعات کاتیش بەرێ، ئەوا تۆ هەنگاوێکی زۆر باشت هەڵگرتووە لەوەی کە لە کاتی تاقیکردنەوە بابەتەکانت بەڕێکبیکی بیرکەوێتەوە. پاشان پێویستە ئەم پرۆگرامەی کە تۆ ئەتەوێت تاقیکردنەوەی تیا بکەی هەمووی بکەیتە پرسیاروەڵە. جا ڕۆژانێک کە لە ئامادەیی بووم و من نەمەزانی چۆن کۆشش بکەم، ڕاستیەکەی دەستمە کرد بە لەبەرکردن چیم بە زەروو بزانی ئاسان تیا کرد، و هەرگیز ئامادە نەبووم کەسێک لێم بپرسێتەوە یان لە خۆم بپرسمەوە یان پرسیاروەڵام دروستکەم. بووی نامشتاح نەبم. بەڵێزان خاڵێکی زۆر زۆر گرنگ ئەوەیە نابێ کۆشکردن بۆ ئەوە بێ خۆت ئاسوودەکەی. زۆر خوێندکار، زۆر فێرخواست کە ناتوان نمرە بەدەست بێنن لەبەر ئەوە نییە کە کۆشش ناکەن، بەڵکو لەبەر ئەوەیە کۆشەکانیان بۆ ئەوە نییە کە تاقیکردنەوەکان باش بن، کۆشەکانیان بۆ ئەوەیە خۆیان ئاسوودە بکەن. پێویستە لە خۆت بپرسی ئایا من بۆچی ئەم سەعاتە سەعیەکەم، ئەم دەدەقەیە بۆ لەم لاپەڕە سەعیەکەم، ئایا بەس بۆ ئەو سەعیەکەم کە دوایی بڵم سەعیم کرد و بڵم مرتاح بم، دوایی بخەوم خەوم لێ بکەوێ، ئەگەر بۆ ئەوەی هەرمەیکە بەجۆم بکە. ئەگەر تەنها بۆ خۆ ئاسوودەکردن سەعیەکەی مەیکە، چونکە پاش نیو سەعات سەعاتێ دوان سیان بە تەواوەتی قەلەقە بی و ناچاری بگەڕێیتەوە بۆ سەعیکردنێکی دروست بۆ ئەوەی نمرەیەکی باش بەدەستبێنی یان بۆ ئەوەی نەکەویت. بۆیە بۆ ئەوە کۆشش بکە کە نمرەکەت باش بێ و وەڵامی پرسیارەکان سبەی لە کاتی تاقیکردنەوە بیزانی. گریمانەکەش ئەوە بەیانی یان دوو بەیانی تۆ تاقیکردنەوەت هەیە، و ئەشکرێت تاقیکردنەوەکە لە شتێکا بێت تا ئەو کات نەتبینی بێت کە من جاری وا هەبووە نەک جاری وا هەبووە زۆر لە تاقیکردنەوەکان بەو شێوازە بووە. ڕاستە ڕۆژانە هەوڵ ماوە خاییم نەبم کەم گرتووە لە ماوەستا، بەڵام خۆتان نەزانن سعیکردن بۆ ئیمتحان شتێکی کەیە. ئەگەر ئامادەی ڕۆژانەوە و لێ بکات کە تۆ شتەکان بزانی بابەتەکان چی و تێبگەی، ئەمە بۆ خۆی شتێکی باشە و زەرورە، بەڵام جاری وای هەیە تاقیکردنەوە کە ئەسڵەن تۆ نەتزانی وە کتێبە داخڵە، ئەو بەشە داخڵە، ئەو بابەتە داخڵە، لەوە سێ نەتخوێندبێت، لەوە سێ تۆ محازەرێک نەڕۆشتبی و مەلزەمێ دابش کرابێت. بۆیە گریمانەکەمان زۆر ئەوەیە کە تۆ بەیانی یان دوو بەیانی تاقیکردنەوەت هەیە. بۆیە پێویستە ئەم پرۆگرامە لە سەرەتاوە بۆ کۆتایی لە پاش ئەوەی وێنە گشتەکەت دەستکەوت لە سەرەتا بۆ کۆتایی بە خێرایی بە خێرایی بچی بە ناویە، و کاتێ ئەگەی بە هەر زانیارێک بیرکەیتەوە ئەمە ئەبێ پرسیارەکەی چی بێت. ئەم بابەتە زانیاریە پرسیارەکە چییە؟ پێناسێ، هۆیە، خاڵە، ڕیزبەندیە، پرسیاری فکرە، هەرچی هەیە تۆ ئەبێ بزانی چۆن زانیاریەکان ئەکەیتە وەڵام بۆ ئەگەرە پرسیارە ئەو پرسیارانی کە ئەگەریان هەیە بێنەوە. من لەگەڵ ئەوە نیم تەنها گرنگەکان لەبەرکی، بەڵام ئەگەر ناچار بوویت ترس هەبوو فریانەکەوی
ئەو ئەتوانی یەکەم جار گرنگەکان دەبەرکە، بەڵام من وەکو خۆم هەرگیز واناکەم گرنگ و ناگرنگ. ئەوشی بزانم نایەتەوە لە کاری تاقیکردنەوە هەر لە پرۆگرامەکە هەڵێن دیزان، چونکە من قەنەعەتی تەواوم هەیە ئەو کەسی کە لە سەدا شەست ئەهێنێ حەفتا ئەهێنێ بە قەنەعەتی من کەوتووە، ئەو کیشتی زانیوە، ئەو کیشت زانینە. تو بیری لێکەرەوە کەسێک لە چواری ئامادەیی و لە سەدا پەنجای پرۆگرامەکەی لە کاری تاقیکردنەوە لە سەدا پەنجای هێناوە، ئەچێتە پۆلی یانزە و هەر لە سەدا پەنجا، ئەچێتە پۆلی دوانزە بە بڵێین لە سەدا حەفتە، باشە، ئەچێتە زانکۆ قۆناغەکانیش هەر لە سەدا پەنجا و شەست. ئەم نەفەرە هەموو زانیارییەکانی کۆکەرەوتووە زێکە. بۆیە کاتی حەق بە خۆی بە خوێندن ئی کە تۆ ئەگەر تاقیکردنەوەکە لەسەر سەد بێ هەوڵ بدەی لە 90 کەمتر نەهێنیت، و ئەوەش نمرە دروستەکەیە، و ئەوەش نیشانی ئەوەیە تۆ ئەو بابەتە اختصاصی تۆیە و تۆ شارەزای و تۆ شتە زانیت. ئێستا چۆن ئەم پرسیاری وەڵامانە دیاری بکەین؟ سێ ڕێگامان هەیە بۆ ئەوەی پرسیار بۆ زانیاریەکان بدۆزیتەوە. ڕێگای یەکەم لەسەر کتێبەکە، بۆ نمونە خوێندکارێکی دواناوەندیە ئامادەیە تاقیکردنەوەی بۆ مامۆستا. باشترین شت کە بیکە هەموو لاپەڕەیەک، بۆ نمونە ئەم لاپەڕەیە پرسیار لە بۆشاییەکان لە قەراخەکان لە بەشی خوارەوە، بۆ نمونە لێرە پرسیار ئەنووسی بۆ ئەوەی کە لاپەڕەکەت هەڵلایەوە لێرە وەڵامەکەی تیادە. واتە نمونەیەکی سادە، ئەمە کتێبەکەیە. لێرە بابەتیشی گرنگی تیایە و تۆ ئەتوانی پرسیار لەسەر ئەمە دروست کەی، بۆ نمونە پێکهێنەرەکانی خوێن چین. لێرە باس لەوە کراوە کە پەپکەی خوێن و پلازمایە و چی و ئەمانە، لەو بەرەوە پرسیارەکە بنووسە بە بچووکی. بۆچی؟ بۆی لە کاتی سعیکردنە پێش ئەوەی وەڵامەکە ببینی پرسیارەکە ببینی، لەم لاپەڕەیە پرسیارەکە ئەخوێنمەوە بیرەکەمەوە ئاخۆ وەڵامەکەی چی بێت، پاشان وەڵامەکەی لە بنی خۆمە ئەڵێم ئینجا هەڵی ئێمەوە. لێرە ئەسم سەیرەکەم بزانم وای یاوانی، ئەگەر وا بوو ئەم پرسیارە توانم علامەتی کیرێم بڵێم ئەیزانم، ئەگەر وانە بوو ئەم پرسیارە جاری ئایندەتر کە جاری چۆم ڕاجعەیەکەمەوە ئەوێ لە خۆم بپرسمەوە بزانم ئیزانم یان ئەیزانم. ئەمە ڕێگە. ڕێگەی دووەم ئەوەیە دەفتەرێکی بۆ دابنێ. دەفتەرەکەش چۆن بێ؟ وەکو ئەمە لێرە ئەتوانی ڕۆژانە پرسیار بنووسی، تەنانەت بۆ نمونە تۆ ئەنووسی سیڤیلایزیشن یعنی چی؟ لەو دیو ئەمە پرسیاری ژمارەیەەکە، لەو دیو ئەتوانی بنووسی وەڵامی ژمارەیەک، واتە شارستانی. و تۆ ڕۆژانە کە بابەت ئەخوێنی یان خۆت تەنانەت بۆ تاقیکردنێکی دیاریکراو بێ هەمووی پرسیار دابنی و لەو دیوەوە وەڵامەکە. ئەمە یەکێکە لە ڕێگە باشەکان کە تۆ ئەتوانی لە ژیانتا لەم گەشتە مەزنەی مەعریفە لە ژیانتا تۆ ئەتوانی ئیسفادە لەمە بکەی. و دەفتەر شتێکی گران نییە، دەفتەرێک ئەکڕی ڕۆژانە مەعلوماتە تازەکان ئەکەی بە پرسیار لەم لاپەڕی ئەم دی و وەڵامەکانی ژەخەیتە لاپەڕەکەی تر. پاشان تۆ بە ئاسانی ئەتوانی مراجعە بکەیتەوە، پرسیارێکە مەخوێنیتەوە، وەڵامەکەی ئەڵێ سەیرێکی ئەو دیوەکەی ڕاستە یان ڕاستی، ئەگەر ڕاستە سەحیحی لێ واتە تۆ ئیزانی جاری داهاتووکە مراجعەت کردەوە پێویست نا سەیری پرسیارە بکەی. ڕێگای سێهەم کە گرنگترینە و زۆر زۆر کاریگەری هەیە و من تا ئێستاکەش هەروە سعیەکەم ئەچم کارتی بچووک بچووک ئەبڕم، کارتەکان حازرەکەم، دەرسەکە هەرچی بێت هەرچی بێت هەموو ئەکەمە پرسیار و وەڵام، پرسیار لەم دی و وەڵام لەو دی، کارتەکان ئەخەمە دەست. بۆ نمونە 20 پرسیار، ئەم 20 پرسیارە هەر پرسیارێک ئەخوێنمەوە بیرەکەمەوە بزانم وەڵامەکەی چی بووە، کە وەڵامەکەی ئەڵێم هەڵیێمەوە بۆ ئەو دی، و ئەگەر وا بوو ئەوە ئەم کارتە ئەخەمەلاوە ئەڵێم من پێویستم بە منەمە بۆ کاتی نزیکی ئیمتحانەکە جاری کە سەیریەکەمەوە، واتە ئیتر من لەمە پێویست ناکە سەیریەکەم. ئەگەر وانە بوو واتە من وەڵامەکەم تەواو نەبوو یان کەلیمەیەکم پەڕانی بوو یان هەڵە بوو، ئەوە کارتەکە هەڵەگرم ئەی خەمە دواوە بۆی تۆزێکی تر بێتەوە بەردەستم و من بەردەوامە بم، ئەچمەوە سەر پرسیارێکی تر ئەیڵێم سەیری ئەو دیوەکەم، بەڵێ ڕاستە ئەی خەمە ئێرە، ڕاستنی ئەی خەمەوە دەسم، پرسیارێکی تر پرسیارێکی تر، کاتێک دەزانی کارتەکان هەموو بەدەستەوە تەواو بن یعنی تۆ هەموو پرسیارەکانت زانی. پاشان ئێستاکە زانیمە بە پرسیار و وەڵام کردنی پرۆگرامەکە زۆر زۆر گرنگە. ئەو پەڕەکەی مەنزەمەیەک داغڵە بۆ ئیمتحان و ئەم مەنزەمەیە هەڵگری سەددانە پرسیار و وەڵام.
لبەرکردنی سەد پرسیار و وەڵامی دیاریکراو زۆر قرس نییە، بەڵام لەبەرکردنی مەلزەمەیەک بە دڵنیایی زۆر قرسە. ئەگەر تۆ تەنها لە کتێبێک یان لە مەلزەمەیەکە کۆشش بکەیت و بە نیازبی نمری بەرز بەدەست بێنی، ئەوە یەکێک لە کێشەکان ئەوەیە تۆ ناتوانی ئەمە دڵنیابی لەوەی کە ئیزانیت، چونکە هەر جارێ بتەوێت دڵنیابی بە سەعاتێک دوو سەعات تۆ ناتوانی ئەو مەلزەمە لەسەرەتاوە بۆ کۆتایی تەواو بکەیت. ئەی هەل چییە؟ هەل ئەوەیە کە کردتە پرسیار و وەڵام لە خۆتە پرسیتەوە، زانیت نایەبەی دوایی کە مڕاجعەت کردەوە چیتەوە سەر وشانی کە نەتزانیوە بۆ بەرەبەرە کام بێتەوە. ئەگەر جاری یەکەم دوو سەعات پێویست بێ، جارەکەی تر سەعات و نیوەکە پێویستە، جارەکەی تر سەعاتێکە پێویستە، جارەکەی تر نیو سەعاتی پێویستە، جارەکەی تر 10 دەقە پێویستە، تا وای نێت هەموو یەزانی و پاشان کە مراجعی هەموو یەکەیتەوە سەعاتی دوو سەعات پێویستە کە توانی بەیانیەکی سوو هەستی پێشووی بچێتە تاقیکردنەوە. هەموو کارتەکان لە خۆت بپرسی بە خێرایی، ئەوانەی ئیزانی خێرا لایان بی و ئەوانەی نایان زانی بە جدی سەعیان تیا بکەیت، کە من زۆر جار وام کرد. دوو بەیانی تاقیکردنەوەم هەیە و تا ئێستا سعی نەکردووە. ئەمڕۆ هەڵەسام هەموو مەلزەمەکە یەک نەخشەی زێنی بۆ دروستە کردو لە بەرمە کرد و هەموو بابەتەکانی ناوی ئەم کردن بە پرسیار و وەڵام و من هەر لە نووسینەکە بەرزەن تێبینیەکی گرنگ لە کاتی نووسینی فلاش کارتەکە هەوڵ بە تەرکیزت لای بێ و هەر ئەو دەقە فێری ببیت. تۆ 20 فلاش کارت دەنووسی، مانای نییە دوایی کە چوویتە سەریان وەڵامی هیچ کامیکیان نەزانی، ئەبێ وا بینووسیت وا خەیاڵ لای بێ و کوە بە نووسینەوە سعی کردبێت. ئەو کاتێک کە فلاش کارتەکان لەخۆتە پرسیتەوە بە دڵخۆشیەوە لەم بیستدانە سیانچواریکیان بزانیت. خاڵێکی زۆر زۆر گرنگ کە من زۆر درەنگ زانیم ئەو زەمانەی کە لە سەرەتاوی ناوەندی دوا ناوەندی بووم یان لە پەیمانگا بووم نەمەزانیم، ئەویش ئەوەیە پێویستە بۆ هەر سەعیەک لە هەر شتێکی دیاریکراوە و لە هەر چالاکییشی دیاریکراوە وەکو لاپەڕەیەک یا وەکو چەند پێناسەیەك یا وەکو چەند پرسیار وەڵامێک پێویستە کاتی بۆ دیاری بکەین. واتە نابێ بە کراوی سعی بکەین، نابێ بڵێ من بەیانی امتحانم هەیە و بە کراوی و بە هەوەسی خۆدانیشی سعی بکەین، ئەبێ ئیلا کە سەیرەکەی ئەڵێ ئەم دوو لاپەڕە کاتی بۆ کەمەوە. چییەکەی؟ مۆبایلەکە تەهێنی ئێخێتە سەر 10 دەقەی تر، 12 دەقەی تر، 15 دەقەی تر ئێبێ چارەس لێ. ئەمە یەکێکە لە تەکنیکە زۆر زۆر گرنگەکە کە تۆ کاتێک دیاریەکەی و بە خێرایی لەو کاتە تۆ ئەبێ لە خۆ سعیتیا بکەی و دوایی لە خۆت بپرسیتەوە بیزانیت. ئەم کات دیاریکردنە پرۆسێسەرەکەی مێشکمان خێرا کات. ئەگەر کات دیاری نەکەی کاتێکە زانی چووی بە خەیاڵە، کاتێکە زانی کە کاتی زۆر بەدەستە نماوە یان قەلەق بوویت یان ئەسڵەن بابەتێکە حەقی 5 دەقەی هەیە کەچی تۆ چارێکێکە 20 دەقەی بەدەستەوەی و نەتوانیوە هیچی لێ بکەی. ئەمە کارەساتە ئازیزە. پێویستە بۆ نمونە مەلزەمەیەکە دەپێناسیت یا ئەم دەپێناسە بێنی بڵی من یەکی 3 دەقەی پێ ئێم، واتە من نیو سەعات کاتم هەیە بۆ ئەم پێناسانە. من ناڵێم تەنها پرۆ جەدوەلەکە بەڕێزان جەدوەل شتێکی کێیە، من جەدوەل دانم بۆ سعی سەعات و نەهەڵەسم سەعات.